لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئەمەتان ئاراستە بێ بینەرانی بەرنامەی پەیامی تۆ و کەناڵی ئاسمانی پەیام لەگەڵ کامێرەمانی یاوکارم یاو جمعە پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی وەی پەیامی ئەم جارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی بەڕێز بێت. بەڕێزان ئەمڕۆ باس لە پاییز دەکەین. وەرزی پاییز بە وەرزی خەزان ناسراوە. زۆرجار بە وەرزی شاعیرەکان ناسراوە. وەرزی پاییز ئەو وەرزەیە کە ئەتوانێن بڵێن کۆمەڵێ ڕووداو تیایدا ڕوودەدات، دیارترینیان بڵاوبوونەوەی نەخۆشی و پەتایە لە سەرەتای وەرزی پاییزدا. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین با بزانین پاییز لای هاوڵاتیان چی دەگەیەنێت؟ چ شتێکیان هەیە لەسەر پاییز؟ لەگەڵمانا بن با بزانین پەیامەکان لەسەر پاییز چیمان پێ دەڵێن. فەرموون با پێکەوە گوێ بیستی وەڵامەکان بین. پاییز پاییز بووکی خێزان پاییز پاییز بووکی خێزان. بەڕێزان ئەمڕۆ باس لە پاییز دەکەین. جەو گۆڕینێکە لە بەینی گەرما و سەرمایە. هەندێک دەڵێ پاییز وەرزی دابڕانە، هەندێکیش دەڵێ وەرزی نوێبوونەوەیە. ڕەنگی گەڵای دارەکان ئەگۆڕێت. وەرزی هەنارە خۆشترین میوەیە. پاییز ئەوەنە ڕەشەبا و باران و تۆز و خۆڵ و ئەمانە بێ. زۆربەی کاتەکان یانی چاوەڕوانی هاتنی پاییزم لەبەرئەوە بە پاییزان زۆر ئاسوودەترم لە چاو وەرزەکانی ترا. لەبەر لەبەرئەوەی جەوەکەی چونکە جەوێکی خۆشە ئیتر ئەم جەوە خاس جەوی شاعیرانە ئەوانەیە کە نووسینە نووسن و ڕۆمانە نووسن و کتێبە نووسن و. زۆربەی خەڵکی ئێمە لە باران ئاچن بۆ سەیران بەڵام وەڵایی پایز زۆر خۆشە بۆ سەیران کردن چونکە کەش و هەوا خۆش ئەبێ. لە پایزدا ناخۆشترین شت کە بەسەر منا و دابڕانم بوو کۆچی خێزانەکەم بوو. پایز پایز گەڵا ڕزانێ. پایز لای جەنابت چی ئەگەیەنێت؟ پایز وەرزێکی زۆر پیرۆزە لای من، وەرزی گەڵا ڕێزانە، وەرزی تازەکردنەوەی گەڵاکانە، دووبارە لە بەهارە زینووە بنەوە. لە پایزدا بۆ عاشقان کاتێکی زۆر ناخۆشە، چونکە لە پایزدا بتێت و نەتەوێ هەمیشە وشەی دابڕانی بتێت و نەتەوێ لە شعرەکانە وشەی دابڕانە یان بێوەفا یان ئەو شتانەی کە لە بینی دوو عاشقایە بە وشە بە تەعبیری پایز دەرەبڕێت. باشە زۆر جار دەوترێت پاییز وەرزی دابڕانە، وەرزی خەزانە، هەندێک بۆچوونی دیکە هەیە پێچەوانەکەی دەڵێ ئەڵێ نەخێر پاییز وەرزی ژیانەوەیە، تۆ لە نێوان ئەم دوو بۆچوونەدا کامیان هەڵدەبژێری؟ وەڵای پاییز وەرزی من وەکو ڕەئی خۆم بەهار وەرزی ژیانەوەیە، پاییز دڵتەنگییەکی پێوە دیارە هەم لای خەڵکیش و هەم لای عاشقانیش بەر تەنیا، یانی پاییز زۆر لە شاعیرەکان هەمیشە لێکدابڕانیان وتە وەکو شاعیرە کوردەکان لە نالیەوە حسێبی کە بۆ ئەم شاعیرە تازانە کە ئێستا لە سەردەمان و شعرە نووسن هەمیشە پاییز بە مانای لێکدابڕایان بێوەفایی لەبار تعبیری ئافرەتی یان کچێک دەرەبڕن. زۆر باشە و پاییز زۆر جار لەگەڵ خۆیان پەتایەکی وەرزی دێنێت تۆ لەگەڵ پەتایە چۆنی؟ ڕای من لەگەڵ پەتایە جار جارێ تووشە بم لە ئەنێ و پەتایی هەیە بتێت نەتێت جەو گۆڕینێکە لە بینی گەرما و سەرمایە کاتێک بڵێن موبەریدەوەنە کە شەوانە هەمدیس دووبارە کرێت وەکو فەسلی هاوینەکان دووبارە لێت هاتۆ نەخۆشی دروستە بێتەوە. وەڵایی ئەموو هەستمان هەیە گەریکی هەستێ چۆن هەستەکەی وەرزی دابڕانە وەرزی خەمە. وەڵایی وەرزی خۆشی تایە و خەمیشی تایە و ئیتر زیاتر بە پەتا ناسراوە وەرزی پایز تۆ لەگە پەتایا چۆنی؟ وەڵایی جار بە جار ئێمان گریە و ئیتر وەڵا هەموو شاعیرێک تەوان لە بایزە شعری بۆ نایە هەندێک شاعیرمان هەیە بە تەحدیدی بۆ نمونە شعر بۆ پایز دەڵێن ئەویش ینی بە تایبەتی ئەو شاعیرانی کە ئێستا زۆر زۆر ئەوەی هەر محەممەد عمر عوسمانمانێ هەندێک دەڵێ پاییز وەرزی دابڕانە هەندێکیش دەڵێ وەرزی نوێبوونەوەیە بەڵام هەندێک کەسی کەمان هەیەنی ینی کە بایس دێ زۆر خۆشحاڵە زۆر بەختەوەرە زۆر ئاسوودەیە کامیانی وەڵام من خۆشحاڵم بە هاتنی پاییز زۆر خۆشحاڵم لەگەڵ پەتای وەرزیا چۆنی چونکە پاییز دێت زۆر جا لەگە خۆشە پەتا دێنێت لە ئێستایا زۆربەمان نەخۆشین تا چەند تۆ لەگەڵ ئەمەیە؟ وەڵا من خۆم هەر نەخۆشی جیوبم هەیە چە عملیاتێکشم کردووە حساسیەتم هەیە ئەو نەخۆشیانە زوو زوو تووشی منە بێ. لەم وەرزەیا ئینسانەکان تۆزێک دڵ و دەروونیان بە شێوازێکی تر گۆڕانکاری بەسەر دێ. لە ڕووی چیەوە گۆڕانکاری بەسەردا دێ؟ پاکە بێتەوە؟ لە ڕووی پاکبوونەوە بەڵێ. لە ڕووی پاکبوونەوە گۆڕانکاری بەسەرایە ئەچنە کاتێکی خۆشترەوە لە ئێستەیە کە تیابوون لەم فەسڵی گەرما و ناخۆشیە. تا چەند ئاسوودەی بە پایز؟ زۆر دڵخۆشم بە پایز. ئەڵێم وەرزی میوەیشە. بەڵێ بەڵێ وەرزی پێکهاتی هەنار. هەنار، هەرمێ، بەهێ، ئەم وەرزەشە بۆ پێگەیشتنی ئەم جۆرە میوانە. باشە بە وەرزی شاعیرەکانیش ناسراوە، دەوترێت شاعیرەکان زۆر جار لە پایزدا ئیلهامیان بۆ دێت و نووسینەکانیان پەرە پێ ئەدەن، تا چەند ئەوە بۆچوونێکی ڕاستە؟ ئەوە ڕاستە، لەبەرئەوەی هۆکارێکە بۆ ئەوەی سروشت گۆڕانکاری بەسەریەت، ڕەنگی گەڵای دارەکان ئەگۆڕێت، یەعنی وەکو دەموچاوی مرۆڤەکان وایە. باشە پایز زۆر جار لەگەڵ خۆیا پەتایەکی وەرزی دێنێت، لەگەڵ ئەم پەتایە چۆنی تۆ؟ من هەمیشە وتومە وتومە ئەبێ ئینسان لە پایزا زۆر وریای ئەو پەتایە بێ، بەتایبەتی زۆر ئاوی سارد کەم کاتەوە، شتە ساردەمەنیەکان کەم کاتەوە، خۆی لە سەرماکانی پایز بپارێزێت، چونکە بەڕاستی لە پایزا ئەو جۆرە پەتایانە هۆکارە بۆ دروستبوونی ناجێگیربوونی تەندروستی مرۆڤ. وەڵاهی پایز لای من من خۆم بە تەبیعەت حەزم لە هەموو وەرزەکانە یانی خۆ گونجاندن لەگەڵ وەرزەکان ئەوە لێکە حەز لە هەموو وەرزەکان بێ وەکو یەک. ئاسوودەی بە پایز؟ ئاسوودەم بە پایز، ئاسوودەم بە زستان، بە بەهار، بە هاوینیش. من خۆم کەسێکی گەشبینم. باشە پایز وەرزی دابڕانە لای زۆر کەس، لای زۆر کەس وەرزی مردنە بە کوردیەکەی، لای تۆ وەرزی مردنە وەرزی ژیانەوەیە؟ من لای من هەر چوار وەرزەکە وەرزی ژیانەوەیە. بۆ خۆی ئەوە کەوتۆتە سەر توانای مرۆڤەکە چۆن خۆی بگونجێنێ لەگەڵ ئەو وەرزانەدا. هەیە بۆ خۆی ڕەشبینە بە وەرزی مردنی ئەزانێ. لەشم وا ڕاهێناوە کە خۆم مقاومەم بۆ نەخۆشی زۆرە و پەتاش ناگرم زۆر دەگمەن. پاییز خۆشترین وەرزە بەلای منەوە لە دوای بەهارەوە چونکە لەگەڵ ئەوەی کە پەڵە درا بەهارێکی تر دروست دەبێتەوە لە پاییزە وەرزێکی خۆش میوەزی میوەیەکی زۆر کەشێکی خۆشە وەرزێکە تایبەتمەندی تایبەتی هەیە پاییز لای من خەزان نییە خەزان ڕاستە بۆ دار و درەخت و گژ و گیایە بەڵام بۆ عاشقان بۆ ئەوانەی کە خۆشەویستیان هەیە وەرزێکە هەمیشە خۆشەویستی تایە. باشە لە پاییزدا دەوترێ زیاتر وەرزی شاعیرانە شاعیرەکان زیاتر لە پاییزدا ئیلهامیان بۆ دێ تا چەنە بۆ چونە بۆ چونێکی ڕاستە؟ ڕاستە هەندێک شاعیر هەیە هەستی لە پاییزا بزوێت هەیە لە بەهارە هەیە لە پاییز پاییزیش بۆ خۆی تایبەتمەندێکی تایبەتی هەیە هەم مەوسە وەکو تۆ وتی خەزان و دابڕان و کۆمەڵێک شاعیر هەیە هەستێکی جیاوازیە لە خەڵکێکی تر لەبەرەوە ئەویش تایبەتمەندی خۆی هەیە. وەرزی هەناریشە. وەرزی هەنارە خۆشترین میوەیە. باشە لە پاییزا کە دێت زۆربەی ساڵەکان و سروشتی وایە پاییز لەگە خۆیان پەتا دێنێت تۆ لەگە پەتای وەرزیا چۆنی؟ وەڵا خراپم بە تایبەتی بۆ کۆکە و هەڵامەت زۆر تووشی ئەو ئەو ڤایرۆس و نەخۆشیە ئەویش ئەنجامی ئەوەیە وەرزەکە لە وەرزی لای ئێمە لە یەکسەر لە گەرمە لە گەرماوە چێ بۆ سەرما کێشەکە لەوایە ئەنجام وڵاتی ئێمەش وشکە بە تایبەتی لە پاییزا کەمتر باران بارێت و هەر ساڵێکە باران کەم بێت ئەوە زۆر پەتا زۆرە بێ. پاییز پاییز بووکی خێزان پاییز پاییز بووکی خێزان. بەڕێزان ئەمڕۆ باس لە پاییز دەکەین. جەو گۆڕینێکە لە بەینی گەرما و سەرمایە. هەندێک دەڵێ پاییز وەرزی دابڕانە، هەندێکیش دەڵێ وەرزی نوێبوونەوەیە. ڕەنگی گەڵای دارەکان ئەگۆڕێت. وەرزی هەنارە خۆشترین میوەیە. پایز ئەوەنە ڕەشەبا و باران و تۆز و خۆڵ و ئەمانە بێ. زۆربەی کاتەکان یانی چاوەڕوانی هاتنی پاییزم لەبەرئەوە بە پاییزان زۆر ئاسوودەترم لە چاو وەرزەکانی ترا. لەبەر لەبەرئەوەی جەوەکەی چونکە جەوێکی خۆشە ئیتر ئەم جەوە خاس جەوی شاعیرانە ئەوانەیە کە نووسینە نووسن و ڕۆمانە نووسن و کتێبە نووسن و. زۆربەی خەڵکی ئێمە لە بەهاران ئاچن بۆ سەیران بەڵام وەڵایی پایز زۆر خۆشە بۆ سەیران کردن چونکە کەش و هەوا خۆش ئەبێ. لە پایزا ناخۆشترین شت کە بەسەر منا و دابڕانم بوو کۆچی خێزانەکەم بوو. پایز پایز گەڵا ڕزانێ. وەڵای پایز لای من وەرزی دابڕان و یعنی نوێبوونەوەی شتەکان دابڕان بەمانایەک و نوێبوونەوەش بەمانایە دابڕان واتە لە پایزا پایز وەرزێکی دابڕانە وەرزێکی هەڵوەرینە بەڵام نوێبوونەوەش واتە سەرای دەستپێکێکی نوێ لەبەرەوەی کە من دەستپێکە توانی کە تۆ ئەم لەم دابڕانە توانی خاڵ لە خاڵێکی دەستپێکەوە دەست پێکەیتەوە بۆ سەرەتایەکی نوێ بۆ دروستبوونی ژیانێکی نوێ پایز لای من ئەمانە ئەگەیەنێت. باشە لەگەڵ پایزا ئاسوودەی یاخود خەمباری؟ وەڵاهی خۆی جەوەکەی پایز پەیوەندی بە پایزەوە نییە هەر وەکوتر جگە لە پایز غەمباری نێمە هەر خەمی کۆنە خەمی کۆنترە نەک پەیوەندی بە پایزەوە نییە. وەرزی پایز زیاتر بە وەرزی شاعیران ناسراوە لەگەڵەوەشە بە وەرزی پەتا و نەخۆشی ناسراوە وایە؟ بێگومان ئەرەوەڵا لە پایزا بە بۆنەی هەواگۆڕکی ئەوە زیاتر هەڵامەت و پەتا و کۆمەڵە نەخۆشیوانە بڵاو بێتەوە بە تەکیت یانی لەم وەرزە نەخۆشەکان زیاتر بڵاو بنەوە زۆر ڕاستە قسەی تەواو. پایز لای بەڕێزت چی ئەگەیەنێت؟ پایز زۆر جوانە وەرزێکی خۆشە. باشە تۆ مورتاحی لەگەڵ پایزا؟ زۆر جێیەکی خۆشە بەڵێ. دووبارە ژیان ئەمرێت و دووبارە زیمۆ بێتەوە. هەڵوەرینی گەڵاکانە یعنی سروشتێکی زۆر جوانە. باشە تۆ بە پایز ئاسوودەی؟ زۆر زۆر. باشە تا چەند پێت وایە پایز وەرزی دابڕانە، وەرزی هێنانی خەمەکانە، وەرزی هێنانی ناڕەحەتیەکانە؟ خۆی پایز هەموو کەسێ تۆزێ سڵی لێ کاتەوە چونکە بەرەو جەوەکە بەرەو گۆڕانکاریە ڕوا بڵێن جەو ئیتر دووبارە گەڵاکان هەڵەوەرێن وەڵا لەگەڵم وەرزەیە باشم چکە بێ خۆتی لێ پارێزی لە وەرزی پایزا ئەبێ گۆڕانکاری لە جل و بەرگا بکەیت لە خواردنەکانە گۆڕانکاری بکەیت لەبەر لەبەرەوەی جەوەکەی چکە جەوێکی خۆشە ئیترم جەوە خاص جەوی شاعیران ئەوانەیە کە نووسینە نووسن و ڕۆمانە نووسن و کتێبە نووسن و پایز ئەتوانین بڵێن ئەو وەرزەیە کە ڕاو بۆچوونەکان تا ڕادەیەک نزیک نین لە یەکەوە تا ڕادەیەک پێچەوانەی یەکترن هەندێک لەگەڵ پاییزا زۆر ئاسوودە و ئارامە و خۆشحاڵە بە هاتنی پاییز و دەڵێت لە هەموو وەرزەکانی کە پێم خۆشترە چکم لە پاییزدا بە بڕای هەندێک کەس پێیان وایە ئەو گەڵایەکی هەڵدەوەرێت دەستپێکی ژیانەوە و دەستپێکی ژیانێکی نوێیە پاکبوونەوەی کۆمەڵێک خەم و ناڕەحەتی وەرزەکانی ترە و لە پاییزدا سروشت پاک دەبێتەوە. هەندێ بۆچوونی دیکەیە بە پێچەوانەی ئەم بۆچوونە دەوترێت نەخێر پاییز هێمایەکە بۆ دابڕان بۆ دابڕان لە ئازیزان و خۆشەویستان دابڕان لەو کەسانەی دابڕان لەو شتانەی کە تۆ خۆشت ئەوێن هەندێکی تر وەرزی پاییز بە وەرزی شاعیران ناو دەبەن چونکم دەوترێت زۆر جار شاعیرەکان لە وەرزی پاییزدا بەو دیمەنە سروشتیەی کە گەڵاکان دائەبارێنە سەر زەوی و سەراپای خاک زەرد دەکەن، ئەوا شاعیرەکان ئیلهامیان بۆ دێت و لەو کاتەیە دەتوانن جوانترین نووسینیان هەبێت. بە گشتی تا ئێرە ڕاوبۆچوونەکان جیاوازیان پێوە دیارە و وەکو وتمان هەندێک کەس خۆشحاڵە پێی و هەندێک کەس نامورتاحە پێی. ئێمە زیاتر بەردەوام دەبین با بزانین لەسەر پاییز هاوڵاتیان چیکەمان پێ دەڵێن با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین سەبارەت بە پاییز و وەرزی خەزان فەرموون. پاییز پاییز گەڵارزانێ پاییز پاییز گەڵارزانێ هەوری ماچی ئاسمانێ لەبەر کزەی باشەر تەزی لەگەڵ گەڵای درەختانی بەڵام پرسە. پایز ئەوەنە ڕەشەبا و باران و تۆز و خۆڵ و ئەمانە بێ نازانم من ئەو هەستە ڕۆمانسیەکەیم نییە خەڵکە ئەڵێ حەزی لە پاییزە و شاعیرانێ و چی ئەمانە باش ئەی لەگەڵ پەتای پاییزەیا چۆنی؟ وەڵای ئەوە خوا ڕزقی مەعانتوبەکانەیە ئەو کاتە بەردەوامە بێ نەخۆشی پاییزە باشە تۆ واتە ئاسوودەنی لەگەڵ پاییزە؟ زۆر نا. دەوترێ وەرزی دابڕان و وەرزی هەڵوەرین و ئۆشتانەیە تۆ هیچ شتێک لە پاییزە لەدەست داوە کە بێتە یادگاری بۆت یادگارێکی ناخۆش هەڵبەت نەخێر. پاییز وەرزێکی جوانە بە پێچەوانەی زۆر کەسە وازانم پاییز سەرەتای نوێبوونەوەی ژیانە لەسەر ئاستی خۆشم وەکو تاک زۆربەی کاتەکان یعنی چاوەڕوانی هاتنی پاییزم لەبەرە بە پاییزان زۆر ئاسوودەترم لە چاو وەرزەکانی ترە چونکە پاییز وەرزێکە تایە سروشت و مرۆڤەکان و ساڵ و کات و تەمەن جلی و پۆشاکی وەرزەکانی پێشوو داکەنن خۆیان ئاماداکەن بۆ هاتنی وەرزێکی نوێتر و تازەتر. ئەوانەی کە زیاتر ڕوو لە عیرفان و تەسەوفن، بە تایبەت شاعیرانی هاوچەرخمان، لەم بوارە نووسینی جوانیان هەیە. فعلەن پاییز وەرزی شاعیران و بە مانایەکی تر وەرزی عارف و متەسەویفە و عاشقانە. نا من بە تەبیعەتی حاڵی خۆم لای من پایز وەرزی دابڕان نییە ڕەنگە هاوتا نەبم یعنی تەبا نەبم لەگەڵ ئەو بۆچوونەیە بە پێچەوانەوە بۆ من پایز وەرزێکی زۆر تایبەتە لە ژیانی خۆشما هەمیشە پایزان پڕ ئینێرجی ترم پڕ شەوق و شور و تاقەتترم ئەزمونونەکانی ژیانیشم واڵێ زیاتر لە پایزانە هەست و چێژ و مەعنەویات و ڕۆحی و دڵ و دەروونم ئاسوودەترە و ڕووداوە خۆشەکانی ژیانیشم هەندێکی زۆریان کە ئێستا لە زیهنیەتمان کەوتوونەتە پایزەوە. من بە سروشت لەگەڵ پەتا و نەخۆشییا باشم، بەڵام پێم وایە پایز دێت پەتا و نەخۆشی وەرزەکانی ڕابردوو لە لەشمان هەڵەوەرێنێ، دەرێکاتە دەرەوە. ئەوە کەڵەکەبووی وەرزەکانی ترە، کەڵەکەبووی هاوینێکی وشک و بەهارێکی تەڕە کە لە لەشمانا ماوەتەوە، پایز دێت ئەیگۆڕێ و دەریانەخا و هەڵیانەوەرێنێ، ئامادەمانەکا بۆ دەستپێکێکی تازە. وەرزێکی خۆشە و لانی کەم لەم گەرما زۆرەی هاوین ڕزگارمانە بێت. پایز وەکو بۆم باس کردی لانی کەم لەم وڵاتی ئێمە لەبەرەوەی گەرمایەکی زۆر زۆرمان هەیە کە هەنگاو بەرەو پاییز دەنێیت خۆشترە. من خۆم ئێستا حالیان تۆزێ نەخۆشم. زۆر سپاس دەکەم. لەگەڵ پاییزا ئاسوودەی؟ تەقریبەن. پاییز پاییز بووکی خێزان پاییز پاییز بووکی خێزان. بەڕێزان ئەمڕۆ باس لە پاییز دەکەین. جەو گۆڕینێکە لە بەینی گەرما و سەرمایە. هەندێک دەڵێ پاییز وەرزی دابڕانە، هەندێکیش دەڵێ وەرزی نوێبوونەوەیە. ڕەنگی گەڵای دارەکان ئەگۆڕێت. وەرزی هەنارە خۆشترین میوەیە. پایز ئەوەنە ڕەشەبا و باران و تۆز و خۆڵ و ئەمانە بێ. زۆربەی کاتەکان یانی چاوەڕوانی هاتنی پاییزم لەبەرئەوە بە پاییزان زۆر ئاسوودەترم لە چاو وەرزەکانی ترە. لەبەر لەبەرئەوەی جەوەکەی چونکە جەوێکی خۆشە ئیتر ئەم جەوە خاس جەوی شاعیرانە ئەوانەیە کە نووسینە نووسن و ڕۆمانە نووسن و کتێبە نووسن و. زۆربەی خەڵکی ئێمە لە باران ئاچن بۆ سەیران بەڵام وەڵایی پاییز زۆر خۆشە بۆ سەیران کردن چونکە کەش و هەوا خۆشە بێ. لە پایزدا ناخۆشترین شت کە بەسەر منا و دابڕانم بوو کۆچی خێزانەکەم بوو. پایز پایز گەڵا ڕزانێ. سەرەتای توان بڵێم سەرەتای سەر زەرد پۆشینی هەموو وڵاتە. بۆ خۆی پاییز وەرزێکی توانم بڵێم زۆر زۆر خۆش و زۆر بێدەنگە زۆربەی خەڵکی ئێمە لە باران ئاچن بۆ سەیران بەڵام وەڵی پاییز زۆر خۆشە بۆ سەیران کردن چونکە کەش و هەوا خۆشە بێ ئەتوانم بڵێم پاییز پێکهاتووە لە دەریایەکی زۆر مەنگ زۆر بێدەنگە ئەو هیوام وایە ڕوحی خەڵکی ئێمەش هەمووی بێدەنگ و ئارام بێ ئارام بە مانای یەکتری قبوڵ کەین ئێمە تا ئێستا لەم وڵاتەیە بە لە خۆمەوە پیابین کێشەیەکمان هەیە کەس کەس قبوڵ ناکە ینی باشترین شت ئەوەیە ئێمە یەکتری قبوڵ کەین ینی گەورەی ئینسان لەوایە کە ئێمە هەمومان یەکتری قبوڵ کەین یەکتر قبوڵکردن زۆر جوانە جا ئیتر یەکتر قبوڵ لە ڕووی سیاسی لە ڕووی ئابووری لە ڕووی کولتوری لە ڕووی مەسەبی لە هەر هەموو ڕووەکانەوە زۆر گەورەیە بۆ ئێم بۆ هەمومان کە یەکتری قبوڵ کەین باشە تۆ ئارامی بە پاییز زۆر باشە پاییز بۆ وەرزی شاعیرانیش ناسراوە زۆر جار بۆ وەرزی ڕەشەبا ناسراوە تا چەند لەگەڵ ئەمەدای حتمما خۆ پایز ئێستا گۆرانی بێژی گەورەی کورد مامۆستا نەجمەدینی غوڵامی گۆرانی پایز پایزەکەی هەر زۆر زۆر خۆشە بالفعل ناڵم هەڵوەرینە هەڵوەرینی گەڵایە زۆر جار گەڵای ڕۆحی ئینسانەکانە دوجار ئێمەی مرۆڤ کە مرۆڤێکی ئەزیزمان لە دەزێین عینەن وەکو گەڵای درەختەکان هەڵوەرینی کەسە ئازیزەکانمانە ئەوە لە دیوە دەتوانین بڵێن لە دیوە زۆر سامناک و دڵتەزێنەکانن، دیوەکەی تریشی ئارامکردنەوەیە پاش ئەو گەرما و تەپ و تۆز و ئەو وەزعە ناخۆش و شێدارە، جەوێکی زۆر خۆش هەنگاونانە بەرەو بەرەو پاک بوونەوە، هەنگاونانە بەرەو پاکبوونەوەی سروشت، سەیر دەکەی بارانێک سەرجەم تەپ و تۆز و هەموو ئەوانە ئەمە بۆ خۆی بۆ خۆی لە ڕوە لە ڕوە سروشتیەکەی لە ڕوەکانی تر شاعیران باسیان کردوە جا هەیە تاریفی کردوە بە یاری خۆی هەیە تاریفی کردوە بە نیشتیمان هەرکەس ڕایەکی هەیە بەنا من وەکو خۆم پایزم زۆر پێخۆشە لە بەهارم زۆر پێخۆشترە. باشە لەگەڵ پایزیشا زۆر جار دەوترێت لەگەڵ هاتنی پایزا پەتا و سەرما و هەڵامەت و کۆکە و کۆمەڵەش لەگەڵ خۆیانێ تۆ لەگەڵما چۆنی ساڵانە تووشی ئەم شتە نابی؟ وەڵایی حەمد و سەنا بۆ خوا باشم سواز بۆ خوای گەورە تاکیید دوو جەوە خەڵکانە کار بە جەوی هاوین مەسەلەن بۆ نمونە مەلەکردن لە دەرەوە لە ئاو ڕووبارەکان خۆشۆرینی دایمەن دوو هەوا کەوتن بەر بەر سپلیت و هەوای سارد بە حسابی هاوین نا تەبعەن حەتمەن نەخۆشی بەدوایەیە بەڵام وەڵاهی وەبزانم کوردیش قسەیەکیان هەیە ئەڵێن وردە وردە بەرەو سەرمابوون نەڕوا بەرجی فەقیرە دیڕ وەڵام وەڵی من بۆ خۆم بۆ خۆم فەصلی هاوینم هیچ پێ خۆش نییە زستانم زۆر پێ خۆشە پایزیشمەوە بەهاریش ئەتوانین بڵین مانگێکە مانگە بەڵام پاییز تام تا بەرەو بەفربارین و سپی پۆشکردنی هەموو ئەم سروشتە جوانە هەر خۆشە پاییز بۆ خۆی زۆر خۆشە. ڕەنج و تێکۆشان و خەباتی وەرزێرەکان و جووتیار و ئەمانەیە یانی کۆکردنەوەی بەرهەم و خەرمانە. زۆر جاریش بە وەرزی گەڵاڕێزان، وەرزی دابڕان ناسراوە. گەڵاڕێزان بە مانای ئەوەیە کە مرۆڤ لە کاتێک کە هەموو هەوڵەکانی ئەدا بەرهەمی ژیانی لەوێرا کۆ ئەکاتەوە. بە وەرزی شاعیرانیش ناسراوە زۆر جار. بە وەرزی شاعیران ناسراوە، بە وەرزێک ناسراوە کە هێمنی دەبەخشێ بە ئارامیش دەبەخشێ بە دەروونی مرۆڤ. بە وەرزی پەتاش ناسراوە، تا چەند لەگەڵ پەتا و نەخۆشییا تۆ پاییزان تووشی ئەم حاڵەتە ئەبی؟ تەبعەن پەتا بە مانای ئەوەیەوە کە ئینسان تووشی ئەم نەخۆشیانە بێت کە بە تایبەت بۆ وەرزەکەیە لە وەرزەکەیا تووشی ئەبێ هەنێ هەندێ پەتا هەیە تایبەت بە وەرزە لە گەرمایە وەرزێکە بەڵام لە پاییزا یەکێکی ترە وەکو چۆن گەڵا ڕێزانە بێ ئاویش ئاوایە. وەرزی پاییز پاییز کەژێکی لەبارە کەژێکی خۆشە هەوا فێنکە بێت و گەرما ئەڕوا سەرما دێت و سەرماش مرۆڤ زۆر ئیسفادەی لێکە لە ژیانە هەموو کات بەخێر بێ و وەرزێکی دڵخۆشکەرە بۆ هەموو مرۆڤ و هەموو گیانە ئارامی لەگەڵی بەڵێ ئارامی لەگەڵی زۆر زۆر وەڵا بێ وریابی خۆی عادەتەوە گۆڕێت پەتا لە پاییز و بەهارایە لە هاوین و زستانە کەمترە لەو دوو وەرزە ئەبێ ئینسان وریای خۆی بێ بزانێ کەش و هەواکە چۆنە بگونجێ لەگەڵی و لە بەعزی شتێ خۆی دوورخاتەوە. بوژانەوەی ژیانە و بوژانەوەی دڵەکانە و یانی ڕۆژێکی خۆشە پاییز فەسڵێکی خۆشە. پەتا ئەکەوێتەوە سەر مرۆڤەکان خۆشیان پەتا تۆ بۆ کۆمەڵە شوێن هەیە بۆ نمونە تۆ لە پاییزا ئەبێ بە دوور بی لێی یعنی پەتاش ئەکەوێتەوە سەر ئینسانەکان و پەتاش لە هەموو وڵاتێکا وار هەیە پەتا و مەتار هەیە بەڵام خودی مرۆڤەکە خۆشی بەرپرسە لەو پەتایە لە زۆر پەتا خودی مرۆڤەکە خۆی بەرپرسە کۆمەڵە شوێن هەیە بۆ نمونە جێی پاک نییە تەبیعی نییە یعنی ئەوە تەسیر دەکاتە سەر مرۆڤەکان لە پایزدا ناخۆشترین شت کە بەسەر منا و دابڕانم بوو کۆچی خێزانەکەم بوو. ڕاوبۆچوونەکانی هاوڵاتیان بەو جۆرە بوو سەبارەت بە وەرزی پاییز، هەریەکەو بۆچوونێکی خستە ڕوو، هەبوو ئاسوودە بوو لەگەڵ پاییزا، هەبوو نامرتاح بوو لەگەڵ پاییزا، هەبوو بە ئومێدەوە باسی پاییز دەکرد، هەبوو بە خەمەوە باسی پاییز دەکرد. بەڵام بە گشتی وەرزی پاییز بە وەرزی شاعیرەکان ناسراوە، شاعیرەکان زۆر جار توانیویانە لە وەرزی پاییزدا زۆرترین و جوانترین شعر بنووسن. ئەگەرچی وەرزی پاییز بەڕاستی شتێکی زۆر ناخۆشی ئەویش لەگەڵ خۆیان کە دێت پەتا دێنێت کۆکۆ هەڵامە دێنێ ئێستا حاڵی حاضر کەن بۆ جەنابتان قسە ئەکەم ماوەی چەند ڕۆژێکە بەم پەتایەوە دەناڵێنم کۆکۆ هەڵامەتمە ڕەنگە سەوتیشم تەواو نەبێت دەنگیشم باش نەگاتە لای بینەران جیاوازی هەیە لەگە بەرنامەکانی دیکەیە بەڵام بار حاڵ هەر چوار وەرزەکە وەرزی خواییە سروشتی کوردستان بەو جۆرەیە کە وەرزی پاییزمان هەیە وەرزی زستانمان هەیە وەرزی بەهارمان هەیە وەرزی هاوینمان هەیە بە پێچەوانەوە لە هەندێک وڵاتانی ئەوروپی بە تایبەتی تەنها وەرزی زستان زستان و هاوینان هەیە یاخود وەرزی بۆ منە بەهار و هاوینان هەیە بەڵام خۆشببختانە کوردستان وا بیئەکەی هەڵکەوتووە شێوەی جوگرافەکەی هەڵکەوتووە شێوەی سروشتەکەی هەڵکەوتووە کە هەر چوار وەرزەکەمان هەیە ئەم چوار وەرزەش واو لێ دەکات کە بێتاقەت نەبی لە وەرزێک بۆ وەرزێکی تر تەنها سێ مانگە بۆ منە پاییز زستان سێ مانگە وەرزەکانی کە سێ مانگن ئەمە واو لێ دەکات چێژیان لێ ببینیت بەڵام لە هەمووی گرنگترەوەیە هەر وەرزێک کە دێ مرۆڤ بە ئومێدەوە لێی بڕوانێت هەر وەرزە چێژی تایبەتی خۆی هەر وەرزە خۆشی تایبەتی خۆی هەیە وەرزی پاییز ئەتوانین بڵێن ڕاستە کۆمەڵێک بێتاقەتی ڕۆکاتە مرۆڤ وەکو ئەوەی کە ڕەشەبایەکی زۆر دێ خۆڵ و تەپۆتۆز دێ وەکەوەی کە کۆکە و هەڵامەت دێنێت وەکەوەی نەخۆش پەتا دێنێت بەڵام لەگەڵەوەشا وەرزێکە بەرەو فێنکی دەبا بەرەو ئەوە دەبا کە لە گەرمایەکی زۆری هاوینەوە بەرەو فێنکایی دەبا بەرەو ئەوە دەبا کە ئیتر لە ئارەقکردنەوە و لە کۆمەڵێک ناڕەحەتی هاوین بە دوور بیت ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.